خۆشەویستانی ئێمە گەرمترین سڵاوتان لێبێ و بەیانیتان باش هیوای تەندروستیەکی باش و هیوای هەینیەکی خۆش بۆ هەموو لایەک هیوای پشوویەک بێت کە بتوانین ئەمڕۆ لە نێو ماڵەکانی خۆمانە لە تەواوی ئەو ماندووبوونەی لە چەند ڕۆژی ڕابردووە بەهۆی کارکردن و پیشەی ڕۆژانەی خۆمانە و بەهۆی ئەو ماندووبوونە دەروونیەی کە لەسەرمانە بتوانین ئەمڕۆ پشوویەکی خۆش بەین و بتوانین بە شێوازێک لە شێوازەکان لەگەڵ خێزان و کەس و کار و و ئەوەی کە پلانمانە ئەمڕۆ بچینە دەرەوە بۆ سەیران یاخود سەردانی ماڵی خزمێک بکەین یاخود هەموومان لە شوێنێک بێکەوە کۆبینەوە بتوانین کاتێکی خۆش بێک بەخشین ئێمەش ئەمڕۆ بەیانی لەگەڵ تەواوی هاوکارانم لە پشت کامێرە و کۆنترۆڵ و هاوکاری سەرەکیم سەحەر لەگەڵتان ئەبین بە کۆمەڵێ بڕگە و بابەتی بە چێژەوە بۆ ئێوەی ئازیز و خۆشەویست هیوادارین بینەرمان بن ئەگەر ئێوەش لە ماڵەوە دانیشتوون نانی بەیانیتان حازر کردووە لەگەڵ ئێمەیا بن ئێمەش ئەمڕۆ خوانێک حازرەکەی میوزیکمان ئەبێت چەندین بابەتی جیاوازمان ئەبێت سەحەر بەیانی باش. بەیانی تۆ تۆ باش چۆنیت؟ من باشم تۆ بە هیوای باشی؟ باش بوونت. یەخوا باش بی باشی؟ من باشم زۆر سوپاس. ئەوەتا هەر ئەڵێم با قەرەبووی کەمەوە بەیانێکەوە زۆر تایبەت بێ. ئەها چەند باشە ئاوا شت فێر بی. من دایم وانیم. ئاوا. سڵاوتان لێبێ. هەینیتان باش بە هیوای باشی هەر هەمووتان هیوای دڵی هەمیشەی ئێمە ئەوەیە ئێوە باش بن بارودۆخی دڵتان باش بێت بارودۆخی دەروونیتان باش بێت بارودۆخی گرفانتان باش بێت تۆزە هەواڵ بوژانەوەیەکی لە دڵی خەڵکا و لە بارودۆخی بازاڕا دروست کردووە هەرچەند خەڵک هەر لەوانەیە نەوێرن هێشتا هەر چاوەڕێکەن بەشکەم ئیشەڵا ئەم موچەیە بگات تۆزێک ئاوا خەڵک بارودۆخی بگۆڕێ هیوای ئێمە هەمیشە ئەوەیە کە ئیشەڵا ئێوە دڵخۆش بن سەرکەوتی بەرنامەی ئەمڕۆمان بەچێژە بەتامە جا ئەمڕۆ شێفێکمان لەگەڵایە سەرکۆ لەگەڵ ئەوە هەی دەستاو ئەبێ خۆش بێ بەڕاست؟ بە دڵنیاییەوە ئێستا ئەمانو لە ڕابردووە خانمان خواردنی خۆش دروست ئەکەن. بۆ لە ڕابردووە ئێ ئێستا نا دروستی نا ناکەن؟ ئێستا مەبەستم چیە با قسەکەم تەواو کەم. فەرموو. لە ڕابردووە ئەمانو خانمان خواردنی زۆر خۆش دروست دەکەن خواردنە کوردەواریەکان دروست دەکەن ئێستا جیاوازتر ئەو مەبەستەکەم بۆ کەوتم ڕابرد ئێستا پیاوان دەستاویان خۆشترە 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 یعنی زۆربەی خانمان خۆیان بڕیار لەسەرەوەیان من چەندی خێزانم بینی ئەڵێ ئەو برنجە کوردیەکەی ئەو کوردیەی کە هاوسەرەکەم لێنێ خۆم بۆم لێنانرێ ئەوە برنجی ویستویانە کوردی هانی تایبەتیە بەن وتویانە باشە با بەردەوام بێ. ئەمە هانیش نا ئەمە یەکێک و دوان و سیان نیە لەناو هەمویانا زۆر ئەم بابەتە باوە ئەم بۆ برنجی کوردیم بە تایبەت هێنایەوە چونکە من تکا لێنانی ئەکەم زۆر لە دایکی تایبەتە. سەرکۆ خوشکەکەی تکایە لە ماڵەوە ئەمڕۆ نانی نیوەڕۆ بایکۆتی کەن مادام لای وایە لەمە بەدوا چێشتی خانمان تامی نا کەمترە. من نەموتوە من لە سەرەتا گەر گوێو لە قسەکانم بوبێ بەوە دەسم پێکرد وتومە لە ڕابردوە خانمان دەستاوێکی خۆشیانە بوە ئێستاش هەیە بەڵام ئەڵێم پیاوان ئێستا دەستیان خۆشترە. سەرکۆ من هەر خودی چێشتلێنەرێکی با بڵێین بە توانا ئەمەی باس تۆ کرد لە چی وتی خواردنێک ئەزای ئادەی تخوا تۆ با با من من وەڵامی پرسیارێک ئەمەت بەمەوە وتی بۆ نموونە لە ماڵەوە تۆ گۆشت لێ ئەنێی ئەوە نەیە یەعنی لەوانەیە نیو کیلۆ دروست باشە. بکەی بۆ نموونە هەنێک جار دوو کەسە بەخوا نیو کیلۆ کەمتریش دروست ئەکرێ نیو کیلۆ یان کەمتر تام لە کوێ ئەیاتەوە هەتاکوو تۆ بۆ نموونە ڕۆژی وایە دە پانزە کیلۆ لە مەتعەما جاری وایە کوڕە 20 کیلۆش دروست ئەکرێ باشە ئێستا وا من بەلانی کەمە وتومە باشە ئەمە کە دروست ئەکرێ بێگومان تام و چێژێکی تری هەیە بۆیە خواردن هەتا زۆرتر دروست بکرێت تام و چێژیش زۆرترە بەڵام یەک شتیشی هەیە من هەستەکەم ئەوەی کە وای کردوە خواردنی پیاوان لەوانەیە هەندێک جار بەتایبەت لە چێشتخانەکانا زۆرتر بێت بە پێی ئەوەی کە بڕێکی زۆر دروست ئەکەن سترێس و قەلەقیان نیە خاتوونەکان ها کە ئیتر بڕێکی زۆرە بێ ترس لە دڵیانە نیشێ. لە چ خواردنێک ئەزانی؟ من؟ ئەبێ لە ماڵەوە ئاخر پرسیار کەی لە ماڵەوە ئێستا من لە خواردنا باشم کفتە لێیانێم هەموو تەنیا خواردن لانێ سەر و پێ نەزانم یاپراخ و دۆڵمە ئەزانم هەموومانە بەڵام گرنگ ئەوەیە دەستاوەکە خۆش بێ هەمیشە ئەڵێم بە دەمی خۆم نەبێ ئەڵێم دەستاوم خۆشە بەڵام ئەبێ چێشت لەگەڵیا بیڕازێنیتەوە ئێستا دایکی من بە سەلیقەیە ماشەڵای لێ بێ سەرکە لەگەڵ هەموو دایکەکانە ئەو حەزی لەوەیە دیزاینیشی بکا ئەها ئەڵێن ئەبێ هەموو پێنج هەستەکە چێژی لێ وەربگرێ من هەستی بۆن و تامەکە چێژی لێ وەرەگرێ بەڵام چاوەکە فریا ناکەوم گرنگی پێ جا بەم. سەحەر لە هەمووشی گرنگتر خواردن ئەڵێن هەر برنج و فاسۆلیاکەیە باشە. هەر برنج و فاسۆلیاکەیە بە چەندین شێواز و بە دەستی چەندین کەسی جیاواز دروست ئەکرێ ئەنجا ئەوەی کە گرنگە ئێستا من و تۆ نا ئەوانەی کە خۆشخوانن یانی ئەوانەی خواردنی خۆش ئەزانن کێیە ئا ئەوە یەکێکیانە بەرامبەرم کاک تاریق. کاک تاریق یەکێکە کاک تارق لەوانەی گیان دڵت لای ئێمە بێت. خواردنی زۆر زۆر باش ئەناسێت و خواردنی زۆر زۆر خۆشیش ئەزانێت کاک تاریق ئەمە یەکێ لە هاوڕێکانمان هەر پێچەوانەی کاک تاریقیش هاوڕێکمان هەیە کاک ئەمجەد ئەو گوێی لێ نییە. هەموو شتێک خواردن هەبێ ئەی خوات و تەواو لەخوا بەزیاد بەڵام ئەم لەوانەیە. تەبیعەتێکی جیاوازیە یانی برسیەتی لە زۆر شوێن نان ناخوات ئەڵێ حەزم هەتاکو لێی نیە بەدڵی نەبێ. بسکیتێک هێنێ لەگەڵ چایەکا ئەیخوات و تەواو یانی ئەم جۆرە کەسانەشمان هەیە خۆشخوانن جا بەڵێ. خۆزگە لەگەڵیان دانیشی بۆ خواردن چێژی لێ بینی. جا کوێ لە کوێ خواردنی بەتامترە ئەیناسن. بە دڵنیاییەوە یانی جا. ڕێنمایی ویستان وەریگرن لە کەسە خۆشخوانەکان یا خۆشخۆرەکان وەری بگرن. سەعات سەعات یانزە و نیوی لێت تەلەفۆنی ئەو بەکارە دەی بچین لە کوێ نان بخۆین لە کوێ دانیشین لەم نیوەڕۆیە کوێ خۆشە بۆ کەباب بێ بۆ برنج و شلە بێ بۆ کۆمەڵێک خواردنی تایبەت بێ ئەمانەش چییە ئەمانەش کۆمەڵێک کەسن کە حەزیان لە خواردنە بەڵێ. ئەنجا سەحەر یەک شتی زۆر گرنگ هەیە چی؟ بەخوا خواردن بە دڵخۆشیەوە خۆشە. یەخوا هەر بە هەمیشە دڵخۆشیشەوە بخورێ. هەموو بتوانین بە دڵخۆشیەوە ئەم هەینیە من ئەیڵێم ئەگەر لە ماڵەکانی خۆمانا کۆبوینەتەوە تۆزێک دڵمان خۆش بوو نانێکی خۆشیش ئامادە بکەین من ئەم هەینیە ئەڵێم وەڵای هەموومان بەوەی لەناو کورسات نیوزا کە ئەم بەیانیە بێ خۆم حازرە کرد بۆ بەرنامە بینیم لەگەڵ ئەوەی کە ئێستا ڕێکەوتنەکان چۆتە قۆناغێکی زۆر باش ئەم بابەتە لەوانەیە بابەتێکی زۆر سیاسی بێ و پەیوەندی بە کۆمەڵی بابەتیکەوە هەبێ بەڵام پەیوەندیشی بەخوا بەلایەنی کۆمەڵایەتی خۆمانەوە هەیە ئێستا هەمووی چاوەڕێی میدیاکانن کە هەواڵە خۆشەکە بگرە نیوەی خۆشی هاتووە ڕێکەوتنەکان هەیە ئەویش بە هەموو هەوڵەکانی سەرۆک پاڤڵ کە ئەوە ماوەی چەند ڕۆژێکە لە بەغدایە بۆ ڕێککەوتن لەسەر ئەوەی کە چارەسەری کێشەی مووچە بکات، چارەسەری خەڵکی هەرێمی کوردستان بکات. با من بە گشتگیرانە قسە بکەم، چونکە هەموومانەوە چەند مانگێکە مووچە نییە، بازاڕ چۆڵی پێوە دیارە، هەموو جموجۆڵەکان وەستاوە، بەخوا کەس حەز و ئارەزووەکانی نەماوە، بەڵام کە بینین دوو ڕۆژە هەواڵەکانیان، کۆبوونەوەکان بە باشی و ئەرێنی ئەڕوا، هەوڵەکان لە چڕبوونەوەیەکی باشایە، ئەمیش هەمووی بە توانای خۆی خۆی ڕۆشتۆتە ئەوێ، هەمیشە ئەڵێ کارێک ناکەم ئەگەر ئەنجامەکەیم دەست نەکەوێت. ئیشەڵا ئێمە چاوەڕێ دەکەین کە بگەڕێیتەوە ئەو هەموو خەڵکە بێتاقەتە خەڵکی هەرێمی کوردستان چاوەڕێی دەستی تۆین هەوڵەکانت چڕکەیتەوە هیوای تەمەن درێژیت بۆ خوازین چونکە تۆ هەمیشە چۆن باوکت ئەو ڕێچکەی هەبوو لەسەر مێزێک هەمووی بەیەکەوە کۆکردەوە کێشەکانی هەمووی چارەسەرە کرد تۆش هەوڵەکانت ئی ئێستا نیە هەر لە ڕابردووەوە لەگەڵ هەموو لایەنە جیاوازەکانە پەیوەندیەکانت توندوتۆڵ بوو، ئەو متمانە گەورەیە بە تۆیە، هیوادارین کە ئەو دڵخۆشیە بێنیتەوە ناو خەڵکی هەرێمی کوردستان و جارێکی تر بتوانین ژیانێکی ئاسودەیی و پێکەوە ژیان بۆ یەک بەدەست بێنین، بۆیە هیوادارین ئەم جومعەیە هەموومان دانیشین نانێکی خۆش بخۆین، چونکە هەواڵەکان خۆشن کە کێشەی مووچەخۆران بەرەو چارەسەرکردن بڕوات. ئیشەڵا بەو شێوەیە بێ زۆر ئیشەڵا. دڵتەنگە بم بۆ خوایە سەحەر کە ئەچمە لای ئەو مزگەوتی گەورەیە زۆر چۆڵە یانی هەر هەست مزگەوتی دەکەیت گەورە نیە یانی سەرکۆ ئا بەخوا بۆ بە شەوا سەنتەرەکەی ئەڕۆی ئا. جموجۆڵی ئەو شارە هەموو هەرێم بەداخەوە وای لێهاتووە سەرکۆ ئێمە سلێمانی ئەبینین هەولێرە بەڵێ. دهۆکە شارەکانی ترە قەزاکانە هەمووی بەداخەوە خۆی جموجۆڵی ناوشار بەندە بە گرفانی ڕاستە. هاووڵاتیانەوە ئێستا بەداخەوە وای لێهاتووە خەڵک ئەوەشی کە هەیبوو پاشەکەوتەکەشی کە هەبوو خەرجی کردووە ڕاستە. ئیتر بەڕاستی پێوەی دیارە هەر بۆیە ئیشەڵا کە ئەم هەواڵە وا بکات دڵخۆشی بکەوێتە دڵی خەڵک، بەهیوای. سفرەی هاووڵاتی پڕ بەرەکەت بێت، ئا ئەم هەینیەی ترەوە کە هات ئیتر وا نەبێ بۆ نموونە ئێمە لێرا کە ئەگەر بۆ نموونە خواردنێ ئامادە کرا بە خەفەتەوە بیخۆین بڵێن ئێوەش لە ماڵەوە ئەتوانن دروستی کەن چون ئێستا سەرکۆ بەداخەوە بەداخەوە بەڵێ. وای لێهاتووە خەڵک زۆر قەرزارە ڕاستە. خەڵک فشارێکی زۆر لەسەریەتی با باسی ئەمە نەکەین هەمووی بێتاقەتە تەنانەت ئەوەشی لە کەرتی تایبەتە بەڵێ. هەر لە ماڵەکە هەر مووچەخۆرێکی هەیە، هەر بۆیە بە هەموومانەوە ئەم بێتاقەتیە دیارە، با باسی بێتاقەتیەکان نەکەین، یاڕەبی بڕوێتەوە هەر لە ئەمڕۆوە بڕوێتەوە، جا کاک تەمەنمان لەگەڵایە چێشتلێنەرێک و شێفێکی بەتوانایە، فەقی لەو ساوە چاوەڕێی من و سەرکۆ ئەکا، با بڕۆینە لای با وەڵا بچین سەرکۆ وەرە. هە باسی دەستاومان کرد با بڕۆینە لای کاک تەمەن ئەو باسی دەستاومان بۆ بکا و باسی ئەومان بۆ بکا ئەمڕۆ ئەیەوێ چیمان بۆ ئامادە کا. کاک تەمەن گیان سڵاوو لێبێ. زۆر سپاس بەخێر بێن. سڵاو لێ بێت بەیانیت کاک باش تەمەن باشیت؟ بەیانی باش سپاس مەمنون تۆ باشم. باشی؟ سپاس دەکەم. زۆر سپاس الحمدللە ئێوە چۆن باشن؟ یەخوا سپاس بۆ بەخێر تۆ بێی. سپاس کاک تەمەن سەلامەت بن. خەڵکی شاری هەولێری خۆشەویستە. یەخوا خەڵکی لێرەو بەخێر ڕێز و بێی. سلێمانیم خۆشەویستی بەس لە هەولێر دانیشتم. لە هەولێر دانیشتی. بەڵێ سەلامەت ڕێز و بن. خۆشەویستیمان زۆر بۆ سپاس شاری سەلامەت یەخوا بن مەمنون بەخێر بێی. کەواتە الحمدللە. حەزەکەی باش. بە با بڵێین هەولێری سڵاو و چاک و چۆنییە بکا ئێستا تۆ ئیتر ئەبێ فێر بووبێتی وایە وەکوو ئەوان؟ باش فێرمە ئینسان ئەگەرێ ئەتوو کووی؟ مدەکی زۆر لەوێن دەرێ بووم تەقریبەن 20 ساڵ هەر چەند مانگ کە هاتمەوە. دەی چاک و چۆنیە بکە لە هەولێریان لە سلێمانیان لە هەموو جادا با بڕۆین. سڵاوتان لێبێ ئەمڕۆ من وەکو شێف تەمەن بەشداری ئەو بەرنامەم کردووە کە زۆر سوپاستان دەکەم میوانداری ئێمەتان قبوڵ کرد سڵاوێکی هەولێریانەشمان هەیە بۆ تەواوی بینەرانیشمان. بەخێربێی خۆشحاڵین بە ئامادەبوونت. یاخوا بەخێربێی سەرچاو. گوڵان گیان لێمان مەکوژێنەرەوە بەخوا زۆر گەرمە دەنگمان خراپە ئا ئەڵێ ئەڵێ باشە ئەم بەش دەمان لێ هەژارەکەی بکوژێنێتەوە گەرمە ئەرێ بەخوا. باشە زۆر بەخێربێی کاک تەمەن زۆر زۆر خۆشحاڵین ئەمڕۆ هەینیە ئەبینین زۆربەی کات لەنێو ماڵەکانا ڕۆژی هەینیان داناوە خواردن تیا دروست کەن چونکە دەوام نیە ئەوە نیە تۆ وەکو شێفێک ئەمڕۆ خواردنێکی جیاوازمان بۆ دروست ئەکەی جگەری مریشک باشە لە فرایی جەرگە بەڵێ. باشە ئەم شێوازی ئەمڕۆ بۆمان دروست ئەکەی چۆنە؟ جا زۆر تیشکی لەسەر ئەوەیە کە تەندروستە شێوەکەی. بەڵێ زۆر زۆریش تەندروستە بەس ها ئەگەر جگەرەکە fresh بیتن باشترە fresh چەندی fresh بیتن و تەندروسترە. باشە بەر لەوەی بچینە لای ئەوەی چۆن دروستەکەی ئێستا بۆ نە زۆر جار لەوانەیە پرسیار کەین ئەڵێن جگەر چی مریشک بێ چی ئی ئاژەڵەکانی تر بێ زۆر گرنگە پێش ئەوی دروستی دڵنیابی لەوەی کە جگەرێکی تەندروستە ئێوە وەکو شێفەکان کە جگەرەکان یەتە بەردەمتان حەزیشەکەم پیشانمان بەی چۆن ئەزانی کە ئەم جگەرە تەندروستە ئەم جگەرە جگەرێکە ئەتوانی بۆ خواردن بەکاری بێنیت. ئەگەر ڕەنگەکەی زۆر گۆڕابیت ئەمە زۆر بەوە جیایەکەینەوە کە ڕەنگەکەی گۆڕابیتن ئەگەر سەوز بیتن هەر بە کەڵک نایەتن. باشە ئێستا تۆ دەستکێشت لە دەستە ئەگەر پیشانمان بەی ئەم جگەرەی بە دەست تۆیە هاوکارانم ئەگەر یارمەتیمان بەن ئەم جگەرەی ئێستا بە دەست تۆیە ئێستا ئەمە جگەرێکی باش و fresh ە؟ بەڵێ زۆر زۆریش fresh ە. ئەم ڕەنگە ئەگەر تۆخ تۆخ بێتەوە خراپە؟ نا ئەگەر عادەتەن بەلایەنی سەوزیەکەیا بڕواتن خراپە. یانی نەخۆش بوو یان پەڵە پەڵە بێ باشە جا ئەمە ئێستا خاتوونی ماڵەوە هەرچەند سەرکۆ ئەڵێ ئەڵێ پیاوان دەستاویان خۆشترە بەڵام خاتوونی ماڵەوە ئەخر سەرکۆ ئەو فەقیرە تووشی شەڕ مەکە تۆ خۆت ئەوە هیچە دایکی تۆی شەڵا نێوەڕۆ ڕۆیتەوە با خواردنت پێ نەیە ئینجا سەرکە بەڵام کاک تەمەن خاتوونی ماڵە زۆر جار ئەڵێ ئەڵێ ئەمە بۆن ساردێکی هەیە جگەر ئا ئەم بۆن ساردەی چۆن چارەسەر بکرێ؟ بەس بە ئالەتی ڕەش بۆن ساردەکەی لابەین. لە کەیەکا ئەم ئالەتە ڕەشەی لێ ئەیەی؟ ئەو کاتی کە لەسەر ڕۆن و پیازەکەمان کرد هەر ئەو کاتی تۆزەک ئالەتی ڕەشی لێ دەین و بۆنەکەی ئەکوژیتن. دەست کەین بە ئامادەکردنی؟ دەست پێ ئەکەین. باشە لە چیەوە دەست پێ ئەکەی وە چیش پێویست بە من و سەحەرەکە بۆ بکەی؟ تەواو هەر پیازەکە ئەزنم. باشە فەرموو. لە پاشانیش دەست پێ ئەکەین ئینشاڵڵا. ئەتوانی لایلۆنەکەی لێ کەیتەوە. کاتە پیازی بۆ بەکارەهێنی؟ بەڵێ. بیبەری ڕەشەکە کە وتە هەر بۆ بۆن ساردەکەی زۆر زۆر پێویستە چیتر؟ هەرەوەندە. و تەماتەشی لە بۆ بەکار دێنین. چی لەگەڵی سوورەکەیتەوە بە جیا بۆی سوورەکەیتەوە؟ نان هەر لەگەری سوورەکەینەوە. باش زۆر کات ئەڵێین کە من ئاوا سەوزەواتە بینم زۆر دڵخۆشە بوو لەگە خواردنەکانی کە بەڵام ئەم بیبەرانە ئێستا بە چەند ڕەنگەکانی بیۆمان بیبەری سەوزمانە بووە شێفتە من ئێستا بیبەر بە ڕەنگەکانی کامانە بە سوورەمانە بە زەردەمانە ئێتر بە چەند شازی بەڵام ئەی چەند سوودی هەیە سەحەر. ئا ئەمە پڕە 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 لە ڤیتامین سی. پڕە لە ڤیتامینات پڕە لە کانزاکان و ئەمانە لەگەڵ خۆراکەکانا زۆر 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 سوودی هەیە ئەمەم بینی زۆر دڵخۆش بووم. جا جگەر خۆی ئاسنی هەیە لەگەڵ ڤیتامین سیا بخورێت ئەوەندەی تر سوودەکە باشتر خۆی ئەبێت دایم لە ئەڵێن جەستە. هەرچی ئەوانەشی هاتوون شێف تەمەن بەڵێ. تۆ خەریکیش بە و جار جاریش لەگەڵمان بەشدار بە باشە. کە پسپۆرن لە بواری خۆراکە یەکەم ئەڵێ با دایم قاپەکە و نیوەی سەوزەوات بێ نیوەکەی کە ئیتر ڕێژەیەکی کەمی برنج بێ ڕێژەیەکی تری بۆ نمونە جگەر بێ گۆش بێ یاخود خواردنەکانی تر بێ ماسی بێ ئەمە ئەتوانیت تەندروست بی. جا سەرکۆ دایم ئەڵێن ئەو قاشکردنە دەری ئەخا چێشتلێنەرەکە تا چەند بەتوانایە ئەو من دقەتی دەستی نەدا کاتێ پیازەکەی ورد دەکرد ئەمە نەش خۆشە دەنگی باشە قرچە قرچی کاک ئەو تەمەن لە چەقۆیە. چیەوە لە قرچە کەی لە قرچەکەی لە چیەوە هەموو فێری خۆشترە. خواردن هەر بووی ڕێک. حەزت بە خواردن کرد؟ بەخوا حەزیش خۆم بوو و چوار ساڵ پێش ئێستا یانی کۆرسم وەرگرت باشە بە تەمەنێکی زۆر زۆر کەم لە 13 ساڵیەوە لە ناو خواردن شتم ئایا لە چێشتخانە شتت کارتە کرد؟ بەڵێ. ئەی ئافەرینە لە دەستەکانت بکاتە بە حەزت هەبێ بۆ خواردن دروست ئەدی ئەگەر حەزت نەبیتن ناتوانی بکەی. هەر کارێک هەر ناتوانێ. حەزت بۆی بوو سەرکەوتوو ئەبی. وە ئەگەریش خواردنەکە بە چاردەوریدا نەخولێ و تۆزەک نازی نەدەی هیچی تامی خۆش نابێ. دەستیشی لێ بەر نەیەی. بەڵێ. کەسی وایە خواردنەکانی لە سەر مەنجەڵەکە بەجێ ئەهێڵێ بە دانێک ئەڵێ تخوا بڕۆ سەرێکی بە بزانە کوڵاوە بچم بەلایەوە ئەبێ کاتەکەی بەجێ فێر بوو نەهێڵێ. ئەڵێ ئەزانم کەیە کوڵێ یەک تۆ سەرەکەی لا کوڕە بە وەڵا جاری وایە ئەشسوتێ سەرکۆ ئەوە خەڵک گەر گوێی فریایە نەیتێ کەوێ ئا. ڕێک وایە. زۆر باشە ئێ ئێستا تۆ لە هاگوت لە سلێمانی ئێستا بەڵێ. لە چ شوێنێک کارەکەی؟ هەر لە کۆمپانیای قەڵا کارەکەم. باشە هەر بەڵێ. ئیشی کاری شێف و خواردن و شتیان بۆ بەڵێ. ئەکەی؟ ئەی زۆر باشە. سەرکەوتوو بی. سەلامەت بن. من بە پێچەوانەوە تێگەشتم وام زانی کاک تەمەن خەڵکی سلێمانی و 20 ساڵە لە هەولێرە کاتە 20 ساڵ لە پێچەوانەکەیەتی. هەولێر بووم حەوت مانگەکە گەڕامەوە. یانی تۆ ئەوەی تۆ بە تەواو ئەها. خەڵکی سلێمانیە. وەکو ئەوەیە دەرێ دایکم دۆم بێ باوکم قەرەز بێت ئاوایە. بە غەڵەت تێنەگەشتووی تەواو. لە کاتە سلێمانی دروست لە بوو. دایک بووم ئەها. و هەشت مانگەک لێرە بووین دوایی چووینە هەولێر. ئەها. 20 ساڵان لەوێن درێ ئێستا بووین دوایی هاتووی تۆ لە هاتینەوە بەڵێ. سلێمانیت. بەڵێ. ئێرە خۆشە هەر ئێرە. باش شوێنی لە هەرچەندە دایک لە بوونتە. هەولێریش گەورە بووم ئا بەس بەس. ئێرە خۆشترە. ئیتر ئەها. هەموو شتێکی. وایە هەموو شتێکی. هەولێریش زۆر خۆشە هەر کوێ هەستەکەم دڵ تیا ئاسوودە بێ خۆشە و ئینسان لە ئێس شوێن دەرێ ئاسوودە بوو بستەوێن دەرێ. لانەیە ها ئەتوێ خێزانەکەشت لێرە پیازەکەی بۆ بێ بقرچێنیت؟ لانەیە بۆیە. ئاگرت بکەیتەوە؟ وای لێکەین. با من ئەوە بۆ بکەم تۆ ئیشەکەی خۆت بکە. برنجیشمان بۆ دروستەکەی وایە بەڵێ. کاک تەمەن برنجی کوردی ئا. لەتکە نۆکیشی تێەکەی؟ حەسەب دەگەڕێتەوە سەر عەزی کەسەکان ما بەس حەزم ئەوڕۆ لێیەتی. نایکەین. ئەها. حەز لێیەتی؟ زۆر ئەو لەتکە لەگەر نۆکە شلە زۆر زۆر تا خۆشترە بەس ئەها لەگەڵ بە شلە لەتکە فرای نۆکە؟ جگەرە بەڵێ. بەڵام برنجمان بۆ دروستەکە بەڵام پڵاو. وایە. ئەوەی کە من حەزم لێیەتی. تۆ حەزت لێیەتی؟ تەندروستە. تەندروستە بەڵام قبوڵیەکەش بەتامە بەڵام بە قەولی تۆ لایەنە تەندروستەکەشی قەت قەت لە بیر نەکەین تر جومعەیەکە و هەینیەکە و سەرکۆ هەنێک جارە ها ئاوا ناپارێزیەکیش ئەکەین بەڵام وا نەبێ بەردەوام هەبێ ئەم ناپارێزیانە کەسی وایە کاک تەمەن ئەڵێ ئەمڕۆ قەینا ئەمڕۆ وا کات سبەینە دەی قەینا ئەمەنە بە قەینا قەینا بەسەرێکا هەمووی وا بێت واش نەبێ ڕۆژە لە هەفتە ئەی ئەگەر بۆ نمونە سوورۆکراو بوو مانگێک ڕۆژێکی تیا شێف سوورۆکراو بێ تەمەن ئەوە ئەمە هیچی قەیناکە. تێکەیت هەر یان پیازەکە و هەر تەواو. بەس ڕۆنی تێ زەیتەکەی ناکەی؟ تۆزە تێکەین. باشە زەیتەکە چەنەک؟ بەڵێ تێکە عەفو بکە. تێکە. بڕوات؟ تەواو بەسە ئەوەندە. دەست خۆش بێت. پێیە؟ شێف تەمەن من بیستومە ئەڵێن کەسی بەڵێ. وا هەیە ئەو جگەرە یەک ئاو ئەکات ناو کامیان ئاو بەکاربێنم؟ ئەیکوڵێنێ ئینجا سووری ئەکاتەوە تۆ وای لێ ناکەی؟ نا چونکە تامەکەی ئەڕواتن. ئەها لانێ ئەگەر بەها خۆراکیەکەشی بڕۆن بەڵێ. دڵنیا نیم بەڵام لانێ خۆمان وایە. گۆتنێ ڤیتامیناتەکەی ناوی هەموو ئەڕواتن. کاتە هەر ئەوەی تۆ ڕاستەوخۆ سوور بکرێتەوە باشترە. ڕێک لەسەر ڕۆن و جا پیازەکەی خۆشترین ئەکەین و بۆن سەحەر تەواو. بۆنی بۆنی چی؟ پیاز و ڕۆنە کاقرچێت بۆنێکی زۆر خۆش تۆ تا ئێستا بڵاوەکاتەوە. پیازی سوورۆکراو خواردووە؟ زۆر بە نانەوە؟ خۆشە ئا هەر زۆر زۆر هەر زۆر. بە خاڵیش ئەی خۆی زۆر زۆر بەتامە. شێف سەرکۆش خراپ نییە لە چێش لە نانا. هیچمان نەدیوە. ئەوە شێف وایە. تەمەن ئەڵێ هیچمان نەدیوە. وەڵای دا ئەمڕۆ بەریەکەوتین شەڵا کە بەیەکەوە بینەوە ان شاء اللە. ئەتوانین خواردن بۆ دروست کەم بۆت پێشکەشت کەم. باشە. میواندارێتیەکی شەڵا قسمەت بێت سەرکۆ. بۆ نا. لەگەڵ شێف تەمەن بەوەی کە ئەمجارە ئەویش شایەدیت بۆ بە. ئێمە ماسیەکی دەستیمان خواردووە ماسی دەستی وابوو؟ خۆشە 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 بەس بنیام مەبێ خاکیش بێ سەرکۆ یانی چۆن؟ با من باسی بکەم ئەی وانیە؟ ئێ ئاوایە. باش بوو تۆ بیرێ بوو من بیرم نەخستیتەوە. تکایە شێف بۆ خواردن لێنان بەڵێ. ئەوەندەی کە بەڕێزت بزانی تا چەند ئەکرێت هەم ئاگاو لەوێ بێت تامەکەی بپارێزی هەم لایەنە تەندروستیەکەشی ئێمە خواردنی کوردەواری ئا ئەمەمان بەناوبانگە سەرکەوە ئەڵێن سوێرە چەورە بۆیە بەتامە خۆ هەردووکیشی ئەبینێت ئەگەر زۆر قوڵی کەیتەوە بۆ نا ئاوا نییە تەندروستەکە باش وەکو نییە گوتم خواردن تۆزێک بە چواردەوریا بخولێەوە تۆزە نازی بدەی هەیە دەرێتن خواردنەکە دەکەمە سەر هەمووی تێکەڵ ئەکەم خۆش دەرەچێت هیچ ئاوا نییە دەبی تۆزە نازی بدەی و و کاتە خواردنەکە ئەمڕۆ خۆش ئەیبینیم دەرەچێ. بزانین چۆن ئەم خواردنە نازی ئەیەیتێ. ئینسان ئەگەر بەدەستی بیتن ئاو بێختە سەر ئاگری تامی خۆشە بیتن ئەگەر بەدەستی بێ بەس دەبی ڕێک نازیشی بدەی بە چواردەوریا بخولێیتەوە وایە وایە. وایە خواردن ئەبێ گرنگی پێ بەی شێف کاتی تەمەن بۆ تۆ دابنێی. زیاتر خواردنە بۆ نمونە خۆرئاوایەکان یا خواردنە کوردەواریەکان کامان یان هەردوو جۆرەکە بەیەکەوە دروست ئەکەی تۆ؟ کویانێ؟ یانی بۆ نمونە ئەو خواردنانەی کوردەوارین ساڵێن یاپراخە و کۆمەڵێ خواردنی کوردەواریە باشە. بۆ نمونە ئەڵێ قازێکی جوان خۆش لێنێ قەلێکی خۆش لێنێ کۆمەڵێ خواردنی کەشمان هەیە کفتە و ساوەر و. خواردنی بۆ نمونە چۆن ئەڵێ لە وڵاتانی ئەوروپا ئەیخۆن پاستایە فاست و کۆمەڵێ فوودەکان و. خواردنی خێرایە ئەمانە کامەیان زۆر زیاتر تۆ حەزی بۆ هەیە؟ عادەتەن دۆڵمەکەیە. ئا یانی خواردنە هەولێری کوردەوارێک گۆتەنێ دۆڵمە دۆڵمە. ئەنگۆرن یاپراخ وایە؟ بەڵێ. جیاواز هەر دروستەکەن لە هەولێر؟ یاپراخەکە. نا هەر وەکو ئێرەیە بەس ئەوەی سلێمانی لە ڕۆنا شتەکانی سوورەکاتەوە بەس هەولێری بە ئاوا کاڵی بە کاڵی ئەوە یەکاتن لەسەر ئەها یەکاتن وەکو خۆش خۆت هەر کەسە کامیان و بە عەزی خۆی بەتامتر دەرەجە سوور بکرێتەوە یان سوور بە کاڵ بکرێتەوە سوور تامیش بکرێتەوە ها ڕەنگەکەشی جوانە بیتن وایە هەمووی بە ڕەونەقە بیتن هاتن وایە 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 بۆ میوان ئاگام دەکا لێتی. بەدەوە زۆر زۆر جوانترە ئافەرین سەرکۆ چێش بەجێ ناهێڵێ شەف زۆر تەمەن زیرەکە. ئافەرین سەرکۆ باشی لە چێش لێنانە ئەوە نیە حەزیشت ئاگام لێیە لێت. ئەها من چەند زۆر. وەسفت ئەکەم دە تۆش وەسفێکی من بکە ئەی ماڵت دەخە دە ئاوان من بێ. هیچم نەبینیوە لەوانەیە کە تۆ بیکەی ئێ بەسەر چاو ڕۆژێک ئێ. تۆ شتێکمان بۆ حازر کە بەڵێ بەسەر چاو. خواردنێکمان بۆ حازر کە دەی من بزانین ئەو چۆن. ڕۆژە لێرە خواردنێکم دروست کرد. باش. ئەو دۆغرمەکە. ئا ئەوە بۆ حازر کردین ڕاستە خواردنێکی ڕۆژهەڵاتی بوو شێف تەمەن. ئە وەڵای تەم لێرە نەبووم گوڵان من. ئا کام ڕۆژ؟ من لێرە نەبووم گوڵان باسی گۆ لێنیان نییە ئەڵێ ڕۆژێکیان شتێکی خۆتان هەیە تایبەت خواردنێکی تر خورمە سەبزی ئەها ئەڵێن ئەو هێناوە زۆر تایبەت بۆ دروست ئەوە کردووە. دایکم دروستی کردبوو ئەو من ناڵێم. گوڵان گیان دایکی دروست کردی من چی بکەم؟ بەس بەر بەس بەخوا بەردەستی باشەکەم شێف تەمەن چون چێشتەکە لێنا بەردەستیش زۆر گرنگە وایە وایە. زۆر جار وەڵڵاهی سەرکۆ بە تەنیا چێژ لێ نانرێت ئێ باشە ئەبێ شتەکانی کەسێ شی بێ بۆ بشۆیتەوە بەردەستت بۆ باشە. بکا هەر هەر شت ئەوەندە شۆردنەوە شتەکانی نییە بشواتەوە ئا ئێستا باشە. ئەوەی تۆ وانییە؟ ئەیکەی وایە. شێف بەردەستییە تۆزێ ئەرکەکەو بۆ خراپە؟ کەمەکاتەوە. پیازەکەو نا بۆ خراپ نیە زۆر سوورەکاتەوە زۆر باشە. بەردەستیش زۆر مهمە بەردەستێکی باش بی فریاکەوی شت بهێنی شت ببەی شت سوور بکەیتەوە بەردەستیش خراپ نیە با ڕۆڵەکەی شێف کەم تەمەن نەکەینەوە. گیان. شلەی بامێ بەڵێ. با من ئەم پرسیارە لە تۆ بکەم تۆ بامێکە قنچکەکەی یاخود هەر ڕێک لێنیت ئەماڵێن ئەمە کرد زای و بۆچی گوێ ئەو لێ پرس ئەکەینەوە. لێکەیتەوە بەڵێ. بەس من زۆر زۆر جار زۆر تووشیەوە بووم بە تایبەتی لە بەڵێ. چێشتخانەکانی هەولێر لێی ناکەنەوە. نا عادەتەن دەبی لێی کرێتەوە ئەبێ بەس لێ کرێتەوە وانیە؟ نەک ئەها ناوکەکەی دیار بین ئەگەر ناوکەی دیار بیتن ئەو لینزەکەی هەڵەوەشێتەوە ناوی هەمووی دێتە دەرێ یانی زیاتر تیرێ بیتن لەوەی کە بە خۆمان دەمانەوێ خەستە بتەوە. زۆر جار بەڵێ. بینیومە ئەو قچکەیان لێ نەکردووەتەوە هەر بامێکە لێ لە نراوە هەولێر؟ ئا لە دوو سێ مەتعەم زۆر جار لانێ بەڕێکەوتووە ئەبێ وتم بەوەی پرسیارە لەو نا نا بکەم هەر دەبی لێ کرێتەوە ئەبێ لێ بکرێتەوە لێ نەکرێتەوە باشە وتت زۆر ناکرێ. لە یاپراخ دۆڵما باشە بەڵێ. چۆن ئامادەیەکەی هی کامیان سەڵق یان بەخوا گەڵامێوە؟ هەردووکی بەس ها گەڵامێوەکە عادەتەن ماندووبوونی زیاترە. ماندوو بەڵام بۆچی؟ بەتامترە. وایە تەبعەن ئێ بەس ماندووبوونی زۆر زۆر گەڵامێو هەیە. هیچی تێ ناکرێ وانیە؟ بەس گەڵامێو هەر خۆیەتی. گەڵامێوەکەیە عادەتەن ئەگەر هەش عەزی بە پیاز و شتە لەبنی بیتن و هەشە وەکوو دۆڵمەی دیکە دەیکاتن بەس ئەوەندەیە ڕەنگەکەی سپیە. ئێستا بۆ نمونە ماڵی ئێمە وایە باینجان و تەماتە و هەموو ئەمانە لەگەڵ گەڵامێوەکەیا بە یەکەوە ئەیپێچینەوە تامیشی زۆر زۆر تایبەتە ئەوەش تاقی بکەنەوە زۆر زۆر بە لەزەت دەرەچێت هەنێک جار ئاوا ڕیزێ دوو ڕیزیش سڵق ئەخەیتە نێوانی زۆر زۆر بە چێژە بێت. ئێستا لە هەر شتە و یاپراخە بە تامی خۆی وایە لە ئەوەیان یاپراخە. دەگەڕێتەوە سەر عەزی خۆتان. ئەوەش هەیە لە ئەوەش یاپراخە هەیە. هەیە دروستێکە ژێرەکەی ئەمێکا بە لاسک ئەها. لاسک باشە بەڵێ. دوای ئەوە چینێک دانێ یاپراخ دانێ دوای ئەوە بۆ نمونە بیبەر و تەماتە و پیاز و ئەمانەش دانێ باینجان وانە ئەنجا ڕیزێک شێف پەراسو دانێ قات قات بۆی دانێ. پەراسوەکە پێم وابێت لە ژێرەوە لە باشتر ژێرەکەی دابنرێ. دانێ. پێشتر ئەبێ پەراسۆکە و کوڵانە بێ دەبی وانیە بیکوڵێنی شێف؟ بەڵێ. باشە ئەی زۆر جار زۆر کەس هەیە حەزی لێیە تۆزێ یاپراخەکەی چەور بێت دووکیش بەکارێنێ بەڵێ. ئەمە چۆنە؟ چۆن ئەوە ئەبێ دووکەکەی دەگەڕێتەوە بۆ سەر عەزەکان ئێستا هەیە بە دووک قەلبی تێکەچن نایخواتن کە بۆنەکەشی بۆ دێتن حەزی دەگەڕێتەوە لێ سەر عەز نییە بەڵێ. وایە ئا ئەو شێف حەزە زۆر گرنگە. پیازەکەمان وا سوورە بێتەوە چی کوڕە کەی چی تێکەی؟ سوور زۆر بووە باشە. سەر کۆلایەکە سووتان. نا نەمسوتانەوە ئاو ئەبێ وا بێت. تانە. نا نا تەواو باش سوور بۆتەوە. تەواوە. دەی تۆ هەمووی تێکەڵ کە مەبەستم ئەی با ئەسە ئەم لایە بۆ تۆ ئیهمالەکەی؟ ئیهمالی ناکەم ئەوە نیە تێکەڵی ئەم. ئێ شێف جا. تۆ سەیری کە من ئێستا خۆم ها هیچ ناکەم خەریکم ئیشەکەی ئەو خراپ با نیشانەیەم. تۆزێک ئەوڕۆ ماندوو بێ. ئارەوە. هەر ئیسراحەت کە ئەوڕۆ. نا نا بەتوانایە لە چێشت نا نا لێنانا. باشە. ئەی برنجەکە کەی ئەنێیتە سەر؟ درەنگ برنجەکەی نیە بۆ نا برنجەکە؟ درەنگ نیە باش. هەندەی ناوێتن چونکە بە پالاوت نەیکەین ئەها. لەبەرئەوەی. شۆردوتەتەوە برنجەکە؟ نا هەندەی ناوێتن ئەبێن. هەرچەند شێف بیستومە ئەڵێن برنج چەند سەعاتێک پێش ئەوەی بینیتە سەر بیشۆریتەوە زۆر باشترە. چەند ئەمەی تر سەعاتێک زۆرە ورد دەبیتن چونکە. جارێ تێکەڵی نەکەین ئاوا واز لێ نا بێنین. نا تەواو با تۆزەک خۆ بگریتن ئەوجە ئینشەڵا تێکەری ئەکەین. باشە. بیبەرە ڕەشەکەی کەی لێی ئەی؟ باش تۆزەش کە با تۆزەک بۆنی پیازەکە وەرگریتن ئەوجا. ئەو بۆنە زۆر گرنگە. ئێستا ئەمە پیازەکەمان بۆ سوور کردەوە جگەرەکەمان تێکرد ئەم جگەرەش بۆی کە شێف تەمەن وتی خۆشەویستان زۆر دڵنیا بینەوە لەوەی کە سەرەتا چەند تەندروستە یعنی ڕەنگی نەگۆڕاوە و ئەوەشی کە گرنگە بزانین لە کوێ ئەیکڕین وە زۆر جاریش ئێمە لە نێو ماڵەکانی خۆمانە ئێستا خێزانەکان فێر بوون کە مریشکە کڕن بۆ ماڵەوە دانە دوان ناکڕن چەند دانەیەک ئەکڕن دوایی ئەم جگەر و شتەکەشی هەمووی کۆکەنەوە ئیتر جوانی شۆنەوە ئاوە چۆن ئەو دەسەبەتەیە کاداینا بۆ چۆڕێتەوە بەیەکەوە سووریەکەن و ئیتر ژەمێکی خۆشی لێ دروست هەر دەبێت. زۆر بەتامە جگەری مریشک بە سوور بە برژاویش بەتامە خواردووتە بە برژاوی برژاویش یەک تۆز خۆشە. ئەیکەیتە سەر ئاگرەکە چون ناسکە هەوایەکی ئەوە بۆ ئاگرەکە لێیە جگەری گەرمەکە ئاژەڵی بەڵێ ئەمیش ئەوەشیان سەرکۆ هەر تاقی خۆشە بکەوە زۆر تەمام. زۆر بەتامە دەرەچێت من بە برژاویش زۆرم پێ خۆشە زۆر تایبەت دەرەچێت تامەکەی شێف ئێستا بەڵێ. تۆ لەگەڵ شێفا بە با من سەرێک بم لە لای ئایپادەکەمان هاوکارانم تیان ڕاپۆرتێک ئامادەیە. وەڵا سەرکەو عەزێت بکێشی باسێکی ئەمەمان بۆ بکە زۆر جار ئەها کە شێف ئەبیت بۆ نمونە کە لە شوێنە میوان ئەبی ئیتر ڕێک ئەڵێن بۆ نمونە هەر ئەگەر دەورە میوانی هەیە تۆ بڕۆ برنجەکە بنێ سەر گۆشتەکە بەدەستی تۆ خۆشە ئەمە زۆر ڕوبەڕوو دەبێتەوە؟ زۆر زۆریش جاروێ هەر دەچمە میوانداری هیچی چی نەکردوە تەبعەن ئەمە دەچین یەکەو سەرێ نانەکە بخۆن کەچی هیچی چی نەکردوە وەڵا چاوەڕێی تۆمان ئەکرد. ئەها جا ئەمە کاک ڕێبازمان هەیە کاک ڕێبازی خۆمان بەڵێ. ڤیۆلەنژەن ڕۆژێکیان ها باسی کرد بوو دوو هەفتەیە بەر لە ئێستا لە بەرنامەی ئاریا باسی کرد ڕۆژێک بانگی ئەکەم بۆ ماسی بە حساب ئەو دروستی بکا وتی هەر لە قۆناغی شۆردن و پاکردنەوەی ماسیەکەوە یارمەتیان داوە هەتاکو قۆناغی برژاندنەکە دەرکەوتوە هیچی نەکردوە هیچی ئەوە ڕۆژە نەکردوە مۆرکەکەی خستۆتە سەر شانی ماڵی هەمووی خەزوریشی بووە باڵێ کە باڵێ باسی باڵێ کردوە. باڵێ. شێف ئیتر ئەمە چاوەڕێکەی تا تەواو سوورە بێتەوە تۆ لەگەڵ ئێمە ئەمێنیتەوە باشە شتەکانی خۆت ئامادەکە ئێمە دواجاریش لەگەڵ سەحرا یینەوە سەر لێینەوە بزانین گەشتی بەچی و ئەمڕۆ چاوەڕێی خوانێکی خۆشەکەی باش نییە باشە. برنجە خۆیت وانە بەڵێ. ئێمە جگەری ئەڵێین مریشک چی؟ میوزیک خۆراکی ڕۆحە بەڵێ. خواردنیش خۆراکی جەستەیە وایە. کەواتە ئێستا خۆراکی ڕۆحەکە و پێشکەش کردین بەیەکەوە بچین شێفێکمان لایە ئەمڕۆ خۆراکێکی و خواردنێکی خۆشی بۆ ئامادە کردین فەرموو. ئەویش جگەر و فەرموو برنجە بڕۆین. هەر توانی هێما بە ئەگەر جگەرەکە جگەرەکەو ناخوایە؟ نەخوارد بەس برنجەکەی بخۆ. برنجەکە ئەتوانی بخۆیت. برنجێکی پڵاوی دروست کردووە بەڵێ. لەو ساوە من و سەرکۆ بەرنامەکەن ئەویش بۆن و بەرانەکەی لێرە بڵاو کردوەتەوە ئێمە چێژ شێف وەرەگرین. تەمەن جارێکە سڵاو لێ بێ. بەخێر بێنەوە زۆر سوپاس ماندوو تۆزێ نەبی. سەلامەت بن. بەجێمان هێشتیت. لێنێ منیش خەریکی خواردنەکەم. ئەی ئیتر دەستت باشە خۆش ئێستا بێ خواردنەکە سەرکۆ ئامادەیە؟ حازرە. سەرێکی لێ زۆر بێ باشە. بزانین بە یارمەتی خۆت شێف. بەڵێ. ئەی دەستەکانت خۆش بێ یەخوا. برنجەکە یەک ئامادەیە. غەڵەتێ کرد جارەشێ کە سەری مەنجەڵەکەو هەرداوە ئافەرین با نابێ. بوخارەکەی فڕێ دەین چونکە ئەو دەرکەوت چێژ بوخارەی لێ بستەوە نەرمین ناوێ. دەرکەوت. خۆت دانە پیانە؟ ئەرێ بەخوا. ئێ تەواو. بوخارەکەی بستەوە ناوێ تامەکەی ناخۆشەکە. ڕێک وای بەس تۆ بۆ پێت خۆشە من چێژ نا لێ نا من نەرمین. هیچم نەوتوە تۆ خۆت یەکسەر لێوە هاتووی ئەو سەری مەنجەڵە هەڵێیت و ئێ دە بزانە چۆن دە تۆ هەڵێیتەوە. عەیبی من داپۆشە من و تۆ بەیەکەوە هاوڕێ و هاوکارین ئەبێ ئەگەر ئێ من من هیچم کردیشم نەوت تۆ هیچی لێ شێف نەڵێ. من قسەم بەڵێ کرد یان نا تەواو. جا پرسیشی بە ساحەب ماڵی نەکرد. ئاه ئەوەش لایەنێکی ئەوەشە کە. ئەی هاوار ئەوەش عادی بوو بە ماڵی دوان خۆتانە. نا ئێ. نا ئەوە نا سەلامەت زۆر بن. جوانە یانی زۆر کات ئەڵێ خواردن نابێ ئەو کەسەی کە لێی ئەنێ زۆر بچی هەڵی بێتەوە کۆچکی لێ بێت و نا ئەمە بۆ ئێرە نا بۆ شوێنانی کەش وابزانم بۆ شێفەکانیش هەر لای ئەتەکێتی خۆتانە. ئەمن کە خواردن حازرەکەم کەسی دیکەم لە چاردەور بیتن ینی بەردەستم بکاتن مشەوە شەف مشەکەم پێ ناکات. ئا دێمەش سەرمان لێ نەشاندی بەڵام لەوێوە کە هاتین وتمان با بزانین گەیشتووە بە کوێ چەندە تەواو بووە دەستەکانە خۆش بێ. زۆر باشە ئێستا توانین پێشکەشمانی کەی سوپاس. کاک میر گیان وەرە ئەم لاوە بۆ ئەوەی کە خواردنەکەی شێف تاقی بکەینەوە بزانین ئەو جگەرە من وتم وتم تۆ بە برنجەکەەوە دادناوە بخورێ بەڵام پێما بە ئەو شێف بەس برنجمان بۆ کاک میر بتێکە ئەو وابزانام جگەر ناخۆیت ئەویش زۆر نەبێت هەر کەم کەم بۆمان تێکە بەسە ئەگەر نەڵێت ساحێب ماڵ ئیزن ئەو دێ من ویستم یارمەتیت بەم دەستەکان باشە با بینە سەر ئێرە فەرموو. وەرە سەرکۆ ئەو جگەرە بە نانیشەوە خۆشە. وەڵا گەر عەزێت کێشی یەک تۆز جگەریشمان ئێستا ویژدانم. بۆی کە من و سەرکۆش تاقی بکەینەوە بزانین تۆ بە برنجەوە ئەیخۆی جگەر؟ کێشەم نییە. بەردوکێ؟ خۆشە. تۆ نانی بەیانیت خواردووە؟ بەڵێ. ئەک نۆشی گیانە. زۆر زۆر سپاس. هێلکەکەیان من هێلکە هەر یەکێکە لە شتە سەرەکیەکانی کە ئەیخۆم. ئەی نۆشی ئیتر ڕۆژەکانی کەش ئەگەر نۆک هەبێت یاخود نیسکە بێت ئەیکەم هێلکەکە کەمترەکەمەوە نیسکەکەی لەگەڵا. ئاگر نۆشی گیانە بێ. جا ئێستا ئەمە بخۆ بزانە دەستەکان ئەو زۆر زۆرە شێف بە زۆرە ئەرێ وەڵا زۆرە قەنە دەی لەگەڵ سەرکۆ زانی چی لەکەن ئەکەن بە دووتەوە. دەست خۆش بێ سپاس بۆ تۆ. دەست خۆش. فەرموو ئەمەش فەرموو تاقیکەینەوە بزانین بە یارمەتی خۆت بێ بینەرانمان ناخۆش. ئەمەش زۆر زۆر خۆشە دەستەکانە خۆش بێت نایخوات جگەر خۆر نیە بەس دەست خۆش بێت زۆر بەتامە پڵاو دروستی کردووە شێف تۆزی سەڵاتی کەمان بەرێ ئەم بۆ کاک میر جگەرەکە خۆ بزانە چۆنە نایخوا خۆی نە تۆ کاک میر نە چۆن بوو زۆر بە چێژە ئەی یەخوا دەستت خۆش بۆی کە گرنگە تەمان دەست خۆش بێت بێ بینەرانمان ناخۆش ئەی خۆ تامت نەکردووە ئەوەیە کە ئەو خواردنانەی ئێمە تۆزەک هیلاکم ئەگەر تامی کەم بە کەڵک نایە خۆم لە پرۆگرامی ڕۆژی ساعتێکم ئەوجا دەتوانم تاقیکەمەوە بە ئیسراحەت ئەگە دەستەکانت خۆش بێت عافیەتان بێ سەلامەت بن. جا دواییش ئێمە لەگەڵ هاوکارانمان ئەیخۆین بێ بینەرانمان ناخۆش ئەو مەعدەنووسە نا کەرەوز کەرەوز هەر لە بۆ دیزاینەکە بەکارینێ بۆنیشی خۆشەکات وانە باشە شێف باسێکی ئەومان بۆ بکە بەڵێ ئێستا بۆ نمونە دایم ئەڵێین ئێمە کە ڕۆینە دەرەوە بۆ نمونە هەفتەیەک ڕۆژێ خێزانە بڕیارە لە ڕێستۆرانتێ نان بخۆن من حەزەکەم ئەم وەڵامە لە جەنابت وەرگرم ئەڵێ زۆربەی زۆر کاچینە ڕێستۆرانتەکان ئەو خواردنانەی داوایەکەین هەستەکەین تازە نییە وایە چونکە کەم مەتعەم هەیە کە دووجار سێ جار خواردن بکاتن کە داماننا بەیانە سعاتێ هەش دەکرێتەوە تاوەکو دوازدە شەوە کەم مەتعەم هەیە کە سعاتێ کە یەک جارە خواردن بکاتن هاتن هەمووی یەک جارێک کاتاوەکو ئێوار گەرمیە کاتەوە بەس کە یعنی نسبەتی زۆر زۆر کەمە کە دوسێ جار خواردن حاضر کرێ هاتن دوسێ جار خواردن حاضر کرێتن باشرە و تامیشی هی خۆیە داتن وایە کاتە زوو بچینە ئەو شوێنانە کە مشتەریان زۆرە تەبعەن. چون ئیتر ناچارە بن زوو زوو خواردن دروست بکەن. باشە تۆ لێرە وەکو شێفێک بۆ نمونە بۆ کەسانەی خواردن دروست دەکەن بەڵێ. ئەو خواردنانەی کە زوو تێک ئەچێت یانی ئەبێ یەکسەر بخورێت و نەمێنێتەوە ئەو خواردنانەی کە کامانەن ئێستا بۆ نمونە ئێستا ئەم ژەمە تۆ جگەرە بۆ ئامادە دەکرێت بەڵێ. ئەم جگەرە هەڵیگرین ئێوارەش بەکاری بێنین یان خودی ڕۆژ نا بەکاری بێنین؟ عادەتەن هەر بە فرێشی بخۆی خۆشتر نیە هەر یەکسەر و کاتێک بە دەکەن. گەرمی عادەتەن ئەمە کە بچم هەر شوێنێک خواردن بکەم خواردنێکی کەم ئەکەم بای ئەوەی کە بخورێتن نەک بمینێتەوە ئەوەندەش زاروی ئەمینێتەوە عەزم نینە یانێ بێ بە تازەی بە بخورێت. تازەی بخورێتن هەر هەنێ باش. خواردن تێکیش ئەچێت نابێت دووبارە وایە. گەرم بکرێتەوە. بەڵام ئێمە لای خۆمان من خۆم وا حەزم لێتی وتت باش یاپراخ دروست ئەکەم بەڵێ. من یاپراخ یەکەم جار کاک بیر دروست ئەکرێ بەڵێ. دوایی کە هەڵیەگرم بە ساردیش حەزم لێتی خۆشە. زۆر خۆشە. لەگەر چای سبەینان. لەگە بە نانی ئەوە بەیانیانیشا. هەولێری وایە. هەولێری لەگەڵ چاشرینە شفتە شفتەش بە ساردی زۆر خۆشە لەگەر چای هەرەوە ئێوە بە یاپراخ گەرم نەکرێتەوە هەر بە ساردی لەگە چای گەرم لەگەڵ چای نانەکەشی تیری بیتن زۆر زۆر خۆش بەتامە بێ ئەڵاوا باسەکردنەوە بە بینەران من لانێ یان جگەرەکە دروستکەن ئەگەر نەبێت یاپراخەکە دروستەکەم بە چاوەکەین دروستیان کردو یاپراخەکە لەوانە بیبەنە شوێنێک بیخۆن سەیرانێک یاخۆ پارچێزان جومعان ئەوەی جوانە لەم شارەیە دڵنیام لە شارەکانی تریش وایە پارکی ئازادی پارکی هەواری شار ئیتر لە سەعات شەشەوە ئیزدیحامی سارێ خێزانەکانن دڵخۆشم یعنی بۆی کە کاتێکی خۆش بەرنە سەرچکردن کەش و هەواش گەرمی کردووە ئیتر یاپراخەکە بڕۆ پارکی ئازادی بۆنی یاپراخ گرتێتی هەواری شار بە هەمان شێوە بەڵام خواردنێکی خۆشیشە ئیتر زۆر تێچووش زۆریشی نییە دروست دەکرێت باسێکی ئەومان بۆ بکە بۆ نمونە لەگەڵ خواردنە غەربیەکانە چ جۆرە خواردنێک زیاتر دروستەکەیت؟ هەر قورمە سەبزی و عدس پلویەکەم هەرەوەی دوا ئەو ئێرانیە بەڵێ. دانا عدس پڵاو بێ بە نیسکەکە بە برنجەوە باشە دایە ڕێژی بە پڵاوی هەرەوەی دروستەکەی دوای زۆرەکەم ئەگەر نەوانی دیکە خۆ لێ نادەم ئیتر بەرەو ڕۆژاوا ناڕۆی نا ئەم دوودانە لەگەڵ تەبیعەت و خواردنی ئێمەشا نزیکن ئەوە بۆیە لایە وایە بەڵێ دەستەکانی سوورمەنیەکەش عازرەکەم بەس زۆر درەنگ درەنگ ئەوە چی سوورمەنی. وەکو چی؟ ئەوە چیە؟ پەتاتێ و باینجانی سوورکراوێ بە شێوەی چوارگۆشەی بچووک سوورەکرێتەوە و لە پاشانیش سیر و ماستی دەکات سیرەکە ورد دەکەی لەگەڵ ماستەکە تێکەڵ یەکەی و کە پەتاتە و شتەکە سوور کردەوە بەسەر یاکەی بە نانی خۆی. ئەوە شێف من بینیومە کە دێن زۆر باینجانەکە خۆش و بەتامیشە. کەبابی ئەکەن یەعنی ئەیبرژێنن توێکڵەکەی لێ ئەکەنەوە تۆزێک سووری ئەکەن و ورد وردی ئەکەن. نا ئەو نەوعەیان نییە. جا ئینجا ماسەکە لەگەڵ تەبعەن مەبەستم ئەوەشم بینیوە ماس و سیر و ئەمانەشی لەگەڵا تێکەڵ ئەکەن هەر زۆر زۆر پاروویەکی لایە لە دنیا هێنێ. لێ گەڕێ. باشە ئەرێ بەخوا. لەگەڵ خواردنە دەریایەکانا چۆنی؟ ماسی زۆر و باشم. ڕۆبیان وانە چۆن دروستی زۆر ئەکەی؟ باشم. ماسی چۆن دروست ئەکەی تۆ؟ هاتن کە ئەمن دەیتاوێنمەوە شێوەکەی هاتن ڕۆژێک پێش وەختەوە یەکەم خۆمی لە بۆ ئازرەکەم ینی خۆشی شێوەکەی تا ئەکەی بەیانی ماسیەکە؟ خوێ و لێموزی لێدەم یعنی کە ئەمە تام تۆ بە بگریتن وەکو تکا بەڵێ وەکو تکا بەس تام وەکو بگریتن فڕن بەڵێ وەکوانە بە چۆن دروستیەکەی؟ هەم وەکو فڕن و هەمیش وەکو بە خەڵوزێ بە هەمان شێوە یەکەم کە ئاوەکەی عاتەن لێ چوڕێتەوە وشکە بتەوە باشە دیسان خوێ و لێموزی لێدەمەوە ئەی برژێنم تۆزەک هاتن یەکەم جار پشتەکەی برژێنم دواییش پێشەکەی ئەس سکەکەی ئەی باش ئەها سەحەر ناوەکەی باسی وەکەن زۆر جار ئێمە چین بۆ دوکانانە یاخود لە هەر شوێنێ بێ ئەم ماسی کاربە هەیە ئێستا بەڵێ خەڵک بەکارێنێ پێم خۆشە تۆ باسی چۆمان بۆ بکەی ئەڵێن من خۆم وایکەم ئەڵێ کاچی ماسێک ئاکڕیت بە ساحەب دوکانەکە بڵێ ماسێکم کە بۆ ئەشۆیتەوە ئەم فڵچەی لێمێ فڵچەیەکی لێ لێن بۆی کە خوێن و ناوسکەکەی بێتە خوارەوە دوایشی ئەبێتەوە ماسەکە تامی نامێنێ ئەمە لای خۆمان بەس بە ئاو بیشۆیتەوە تەواوە ئەمە چۆنە لای هەر بە ئاو بیشۆ بەسیتی بە ئاوی بیشۆتەوە بەسێتی لێرەش نا ئێستا بۆ نمونە لە بەشی خوارەوەی عێراق لە بەغدا و لە بەسڕاوانە ماسی هەر خوێنەکەشی ناشۆنە بەس بلێ هەروا لە ئاوەی بنەوە ناوسەکەی ئەیبرژێنەوە. دەرەکەن ئاوای بژێن ڵێ تام و چێژێکی هەیە. ئێستا من ئەم هەموو وەسفت ئەکەم ئەڵێم ماسی تۆ بە چێژە تۆش باسێکی ماسیەکە بکە بۆ شێف با بینەرانیشمان ئەی لەوانەیە بە دەستورەکەی تۆ دروستیان کرد تۆ وەڵای چۆن ماسی دروستیەکەی؟ سۆسەکەی شەرتە ئەها سۆسی سۆسەکە بۆ خۆش ئەکەی؟ بیتن بەڵێ سۆسەکە چییە؟ هەرێ بە شەڵتەیەکەم و تۆزەک سرکە و ئاوی لیمۆ و تۆزەک ئالەتی ڕەش بەکار دێنم هەر ئەو تەواو سیانە؟ هەر ئەو سێیە سرکە، کە بەس لیمۆ؟ تۆزەک سکەکەی برژا هەنەک تەواو بیبرژێنین ئەها. نیو سەعات سێ چارێکی مابیتن ئەوجا ئەیکەی بە ناو سۆسەکەی سکەکەیا؟ لێدەم و ئەیەی لەسەر تامەگریتن یا ئەیکەی؟ بەڵێ نا نا ئەها. هەرێ ئەها ئەو گۆشتەی کە ئەخورێت نەک پشتەکەی. ئا ئەها. بەشی سەرەوەیە. سەرەوەی. باشە. دەستت خۆش بێت سەلامەت بن زۆر زۆر عافیەتان بێ سپاس یاخوا ئەمڕۆ کە لە لای سەلامەت بن ئێمە بووی بە هیوای هەرابن ئەوەی کە هەمیشە بتوانی خواردنی سەلامەت بن باش بە پێشکەش بکەیت و قوربانم ئەمڕۆشم هەرابن خواردنە و جگەر و برنج و زەڵاتەیەکی جوانیشت بۆ ئێمە ئامادە عافیەتان بێ کردووە یاخوا سەلامەت دەستت بن خۆش یاخوا بێت. بەخێربێن. بینەرەکانیشمان بێ ئێوە ناخۆش هیوادارین کە ئێوەش لە نێو ماڵەکانتانا بتوانن ئەم خواردنانە تاقیکەنەوە دەستی تۆش خۆش بێ کاکەم دەستی ئێوەش چەند خۆش بێ پارچە زۆر زۆر خێزیەکتان سپاس بۆ ئەم پێشکەش کرد. میوانداریە پەنجەت هەر جوانە زۆر خۆش سپاس بێت بۆ دەستت کەناڵی خۆش کورسات بێت. زۆر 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 سپاس بەخێر بۆ بێی ئێوە. دەستی تۆش خۆش بێت دەستی تۆش خۆش دەستی بێت. هاوکارانم هەموویان خۆش بێت.